سلاتان لێبێ هاوڕێیانی خۆشەویست و ئازیز ئەوڕۆ دەست پێدەکەین دروست بۆ دروستکردنی هەمس بە تەعین پێویستیمان بە ڕەنگی سێکوب بە نۆکی کڵای هەبیتن و دوو کەوچی شیوێ تەعین و دوو کەوچی شیوێ ڕوونی زەیت و لەگە دوو سەرکە سیری گچکۆکە نۆکەکەمان تێدەکەینە ناو حەسارەکەمان نۆکەکە جوان جوان کوڵا بیتن دوایش دوو سەرکە سیرەکەی تێدەکەین و تەعینەکەمان تێدەکەین ئەمن زۆرم تێکرده بوو عەمی تێناکەم تەعینەکە بە شێوەی دوو مڵاکێک هەرەوەندێ دەوێتن ئێستا هاوڕێیان ڕوونەکەش تێدەکەین زۆر کەس زەیتی کە بەکاردێن بەڵام من هەر ئەو زەیتی لە ماری هەمانە عەزم لێویە زەیتی کە تامی ناخۆش دەکاتن حەسارەکەم جوان لێی ناداتن چونکە ئاوی کمە ئاوم تێنەکردووە ئێستا ئاوی ساردی تێدەکەم ڕەنگی چارێکێک بەرداخێک ئاوی ساردم تێکردە تا بەس حەسارەکە بەکار بێتن کە تێم کرد جوان یعنی تانیم حەسارەکەی بەکار بینم و زۆر زۆر جوان تێکەڵاو دەبیتنەوە ها لەبیر مەکەن بەڵام هاوڕێیان لەبیرم کرد پێتان بڵێم حامزەکی جوان بکوشنە ناوێ عامزیشی دەوێتن ئێستا تێی دەکەم ئەمنیش جوان جوان ئەتا دەبتێ کرێمەکی جوان زۆر کەسێ ڕوونی زەیتوونی تێدەکا بە من خۆش نییە هەر ئەو ڕوونێ کە لە ماری هەمانە ئەوی تێکەن زۆر بەتام دەبیتن خێش تێناکەم چونکە خێم لە ئەگە خێت لە نۆکەکەت کردبی خێی لە ناو هەمسەکەت مەکە بەڵام ئەگە خێت لە ناو نۆکەکەت نەکردبی دەتانی خی هەندە خێی تێکێت تا تامی خۆش دەبیتن ئێستاش من حامزەکەم تێدەکەمە ناوێ حامزەکە زۆر زۆر بەتامی دەکاتن حامزەکەم کوشێ ناوێ تێکی دەدەم جوانتر ئەتا لووز لووز دەبیتن هیچ گرێیەکی تێدا نابینیە هەڕێ ئێستاش ئیمن باسیتی هەمس بە تەعینەکەم ئامادەیە لە ناوم کردیە سبێنی کە میوانم دێت جوان لە قاپی بکەم ئێوەش پێشکەشی بکەن زۆر سوپاسان دەکەم هیوادارم ڕۆژێکی خۆشتان هەبێت